تنها لماوی چوار مانگی امسال دا بهوی روداوکان یاد چوا 13 کس گیانی لدست داو 8 اوش کسی تیریش بریندار بون و تبیشی برای ورایتی یاد چوی گرمیان هیما با او دکا هوکاری سرکی روداوکان یاد چو با خرابی رگاو بانکانو پا بدنبونی شوفیران برای مایکان یاد چوا بگمار روداوکان یاد چو زیادی کروان برای جایی کم هوکاری روداویش بونمونه لە ڕووداک بە ڕووداکی تر جیاوازە بەڵام کوێ ڕووداوانەی کە ڕوودەدەن بە تایبەت ئەو ڕووداوانەی کە لە ئێستا لە دوو هەفتەی ڕابردوو بووە بەهۆی پابەندنەبوونی شۆفێرانەوە بووە هەنێک ڕووداوی بەهۆی خراپی ڕێگاوبانەوە هەنێک ڕووداوی بەهۆی کوالیتی نزمی کوالیتی ئۆتۆمبیلەوە بووە بەڵام توانی بڵێن هۆکار زۆرە بە ڕووداوەکانی هاتوچوە جەختی لەسەر دەکەمەوە لە هەنێک شوێن ڕێگاکان هێندە خراپن ینی هەمیشە هۆکارە بۆ دروستبوونی ڕووداوی هاتوچوو تەنها لە ماوەی دوو هەفتەی ڕابردوودا لە گەرمیان 6 کەس بەوەی ڕووداوەکان یاد چۆوە گیانیان لەدەستدا کە تیایاندا دوو مامۆستا و دوو خوێندکار و دوو شۆفێری ماتۆرسکیل بوون ڕووداوەکان تەنها شەقامەکانیان نەگرتۆتەوە بەڵکو لە دوو ڕووداوی جیادا لەسەر ڕێگای گڵی گوندەکان کە تیایاندا پاسێکی مامۆستایان و پاسێکی خوێندکاران وەرگەڕا بەهۆیانەوە 4 کەس گیانیان لەدەستدا و 20 کەسی تریش بریندار بوون شۆفێرانیش زۆربوونی ڕووداوەکان یاد چۆ بۆ خراپی شەقامەکان و یەکسایدی دەگەڕێنەوە خەڵکی زۆر بە حادسەی سەیارە و ئەو شتانە تیاچێت خەتای شەقامی تایە لە ڕاستیە بەڵام زیاتر هۆکاری ئەوەیە سەیارەمان یەکجار زۆرە یانی ئێستا تۆ بڕۆ سەیر بکە لە کەلارە کە سەنتەری گەرمیانە سەیری بکە لە ڕاستی یانی هەنوایە ماڵ وایە 5 سەیارە هەیە 6 سەیارە هەیە اینجا شارەکەمان لەو زیاتر هەڵناگرێت ئەوەی بێتە دوو سایت ڕووداوەکان کەمترە بێتەوە لەبەرەوە یەک سایت ناڕەحەتە ڕاستی ئێستا خاستن ڕێگای سێمانی کەلار ڕێگای خانەقی کەلار ئەمەی کفری کەلار ئەم جادانە هەمووی لەبەرەوە ڕووداوی زیاتر ڕووەدا یەکسایدە ئەوانە بە ڕێگای مەرگ ناسراون لەبەرەوە یەکسایدن باپی ئامارێکی هاتوچۆی گەرمیان کە دەست ڕێگا کەوتووە بە بەراورد بە ڕووداوەکانی یادچوەی ساڵی ڕابردوو ڕێژەی ڕووداوەکان ڕوویان لێ زیادبوون کردووە کە لە 3 مانگی یەکەمی ساڵی ڕابردوودا تەنها 5 حاڵەتی گیان لەدەستدان و 28 بریندار بوون تۆمارکرابوو تەنها لە دوو هەفتەی ڕابردوودا 6 حاڵەتی گیان لەدەستدان تۆمارکراوە زۆربوونی ڕووداوەکان یادچووە لە هەرێمی کوردستاندا بۆ تا تیرۆرێکی سپی کە ڕۆژانە چەندین هاوڵاتی بەهۆیانەوە گیان لەدەست دەدەن دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا گەرمیان